گوڵدانی شێعر لەم ئەڵقەی گوڵدانی شێعرە گەشتێکەکەین بەناو دیوانەکەی حەمدی ئەحمەد بەجی ساحێب قڕاندا. بۆ ئەختەرناوێک بەرگی تاقەی شینی ئەم شەو کردەوە بەر ئاسمان، ناشێ بۆ زینەت بکات تەقلیدی ئەختەر ئاسمان. مەشقی ئەبرۆ و ڕوومەت و پرشنگی چاوی ئەو ئەکا بەم گەلاوێژ و هیلالە بەدری ئەنوەر ئاسمان. شەقبەرێ شێواوی شێوەی ئەو کڵاوە لارەیە، با بدا سەر شیر و خورشیدیش لە ئەفسەر ئاسمان. نەک بگرمێنێ و ببارێنێ لەبەر کابەرگیشین، قەت بە تۆ نابێ سکی بدڕێ بە خەنجەر ئاسمان. تۆ کە دەرکەوتی وەکو ڕۆژ ون ئەبن ئەستێرەکان، تەم ئەکا ئەوسا ئەچێتە شقڵی سێبەر ئاسمان. ئافەرین ئەی ئەرز هەڵت هێنا حەقیقەت ئەختەری، مثلی دەرناخا لە دەهرا گەر بخا بەر ئاسمان. شەوقی پشکۆی ڕوومەتی تەئسیری کردە عودی زۆڵف، بۆیە کونکون بوو میسالی تاسی مەجمەر ئاسمان. نەشئەی جامی شەراب و لەنجەیەکی تۆی نییە، خۆر بەدایم خول بدا هەڵ ڕێژێ کەوسەر ئاسمان. شەوقی ئەختەر هەروەکو ڕێگا بە حەمدی گونەکە، جلوەیەکی لا ئەبا ئەڵبەت لە میحوەر ئاسمان. من حەسەد بەعزەن بە چاوی خۆم ئەبەم سەیری ئەکا، چی بڵێم کەوتۆتە شەوقی عەشقی دولبەر ئاسمان. حەق نییە تەعنە لە ڕەفتاری بدەم بێچارەیە، جێژەدا عوزری هەیە بێپا و بێسەر ئاسمان. وەک فۆتۆگراف خۆزگە عەکسی کردەوەی خەڵکی ئەگرت، جاوەرە دەرخاسی جل و شەرحی دەفتەر ئاسمان. ئەم چیبارانە ببینێ شەرخی خۆی حاڵیە بێ، تا خەجاڵت بێ کە چەند بوو سفرە پەروەر ئاسمان. بۆ سەگێکی گەرفڕێدا لوقمەیەکی چەور و نەرم، تەوقی زەڕینی ببێ ئەی کاتە ملکەر ئاسمان. هەر لق و پۆپی درەختی میوەدارە وشکەکە، هەر خەریکە سەوز و تەرکە داری بێبەر ئاسمان. من لەلام قەبرێکی تەنگە کێ ئەڵێ ئەرز واسعە، خۆ سەری وا گرتووە بەستوویە شەژدەر ئاسمان. قەت خەلاسیمان نییە مەوجێ نەدا بەحری وجود، غەرقی کاوە کەشتی خستوویە کەلەنگەر ئاسمان. ڕازی دڵ شعلەی ڕۆژی فیراقە ئاگری برژانی دڵ، هەر نەسیبی دوشمنم بێ قرچەی بریانی دڵ. دڵشکاوم فرسەتە قابیس بکێشە ئێستا ڕۆح، فەرقی پێ ناکە مەگەر بمرم لە هەوڵی ژانی دڵ. ناوی عەشق ئەرز و سەمای هێناوەتە لەرز و سەما، بۆتە جار و کەشکەچی بۆ کولبەی وێرانی دڵ. ڕۆحی خاقان و گوڵی فەخفور و مەغزی قەیسەرە، ئەم خەمیرە بۆیە غەڕایە نەشئەی فنجانی دڵ. چاوی لە برێزی سروشتی شادیە ساغیرکەشی، قەحقەهەی مینا نەخاتە بەر کوڵی گریانی دڵ.
هەر ئومێدێکی چرۆی داغی هەر یەک خونچەیە مەجلیسی ئەربابی معنا باغە وەک زیندانی دڵ میسلینەی شێرانی دڵ هەر یەک نەوایە لێ ئەدەن وەک جلوسی ساڵی تازەی کردبێ سوڵتانی دڵ ئەمری سوڵتانان هەموو تەکلیف و قەید و زەحمەتە توڕەی ئازادی و خطوتی شادیە فەرمانی دڵ دەرکی بێچاو حسی بێدەست سەیری جێپێ کەی ئەکا ئافرم بۆ دیدەن و بۆ حس و بۆ سەیرانی دڵ ڕۆحی بێ ئیدراک و وێڵ و هەرزەگەردم بۆ چییە ساحبی تەمچین و دەرکە دەیکەمە قوربانی دڵ ڕۆح بەهات و چۆی ئەو وەک تووتی چوتە قەفەس بۆ فڕین ئامادەیە وەستاوە تاوەستانی دڵ سەیریکەن پوش و پەڵاشی ڕووی لافاوی بەهار عاشقی تەمسیلەکە کەوتۆتە بەرجەریانی دڵ سوورەتی هەرچی کە چاوم دیوێتی گرتوویەتی ڕۆژ ئەڵەی زیزانەیە کەوتۆتە سەر خەرمانی دڵ محوەری ڕۆحە و ڕئیسی هەیئەتی بەزمی وجود با وجودە عەرشی ڕەحمان ئاڵێن عنوانی دڵ عەشقە شۆرە سەوزە سوورە شینە عەیشە شادیە فتنەها گرتوویەتی لەم سەفحەدا دامانی دڵ ئەو زەمانە بۆ هەموو دەردێ دەوایان دائەنا ئەهلی حکمت دەردیان داناوە بۆ دەرمانی دڵ حەمدی ڕەنگە دڵ پەری بێ دەست لە کاری قەدمەدا گرتنی شێتیە بەخشێ هاریە بەردانی دڵ پێنج خشتەکی لەسەر شعری مەحوی لە ئەوەڵ دەرسەوە من گوێ لە حرفی ئەلفوبێ ئەگرم ئەبم فەرموویە دەستی دڵ بە چاکی بێ وتی ئەگرم بوتی چاکت دەلیلم بێ زەلیلم دەستی پێ ئەگرم لە شاگردانی کۆڕی عەشقم و جێ هەر لەوێ ئەگرم کە من مشتێ چڵ و چێوم بەچی بم کەڵکی چێ ئەگرم بەغەیری زەڕە گۆشە جیلوەی داوە بە کێ بەختی ئەوی سەرگەردیەکە لەم هەموو ئەرزەی خوددا بێجێ غوباری دامنە دەرمانی سەر یا سەندەلی بەرپێ نەگەیە دامەنی دەستی دوعا جا دەبمە خاچی ڕێ تەریقەی گۆشەگیری بەردەدەمەم جارە ڕێ ئەگرم نەوەک بولبول لە خەندەی خونچە هەڵساوم سبەی نێزوو نەوەک پەروانە ئاگر بەر بووە جەرگم لە شەمعی ڕوو نەسا ڕێژی دەکا دڵم وەک شانە تاری موو کە دادی یەسی خۆمم بردەلایە و عارفە تون بوو وتی ئاخر سبەینێ جەژنە خوێنی تۆ لە پێگرم کە دەستم کردە ملمینا و نۆشیم خوێنی لێوی جام لە ئەو جیمەستیا کەوتم ئیتر نەمدیوە سوبح و شام میسالی شاخی مەرجانی کە بگرێ کارەبای ناکام لە ڕووسوری عیبادەت لام و ڕووزەرد و خەجاڵەت مام بە ناوی سێوی ناوم باغەوان من بەهەیە ئەگرم کە گوڵزاری جیهانی عەشق کرایە ئەم چراخانە یەکێ ڕێی بولبولی گرت و یەکێ ئایینی پەروانە ئوسوڵی کیشوەری عەشقە ئەمما شەرتی نەوەستانە لەسەر خۆچوونە شەیدابوونە قوڕپێوانە سووتانە هەتا مردن محیبەت ئێشی زۆرە ڕێزی لێ ئەگرم بەسەرما پێدەنێ لەم ئەرزەدا بێڕێم دەڵێ یا شێخ کە دەستی کەوتە کار عادەتێتی جێ پێم دەڵێ یا شێخ دەڵێ نورە لە فانۆسی دڵا بێجێم دەڵێ یا شێخ چ شۆخە ئاگرم تێبەرەدات و پێم ئەڵێ یا شێخ بە خاشاکی ئەوت شعلە عەسامە دەستی پێئەگرم بە یەک غەمزە دەماری جەرگ و دڵمی ئەنجنی وردورد بەری بەسدی دەکانم جۆی باری خوێنی پێدا برد تەعەجوب مام ڕەقیب لەم حاڵەتە بۆچی لەدا خامرد کە سینەی ڕێشمی بەوتی غینازەی ئەنجن کرد وتی پەژمردەیە ئەم لالەزارە ئاوی تێئەگرم
تەماشای ڕشتەکە عەقڵت هەیە منوارە نەرمی سەرم، هەزار سەرڕەق ئەسیری پەنجەیەکیە تاقە یەک سەر نەرم، نەبوو غەرقی عەرەق دوشمن نیشانمدا کە بەحری شەرم، لە پاداشتی قسەی ساردا هەمە ئاهوو هەناسەی گەرم، کەسێ شێتانە بەردم تێگرێ من بەرقی تێئەگرم. یەکێ مەستی مەی کیبرە، یەکێ مەخموری ئافاتە، یەکێ کەماڵی نوقسانە، یەکێ نوقسان کەماڵاتە، لە هەمبەزمی وەها محەمدی تەڕەب نەوعی مەحاڵاتە، شکر و شیارە مەحوی تێگا دنیا خەراباتە، کە بەدمەستی بکا ئەهلی خراپەی بۆچی لێدرم. تەخمیسی شعری سالم. دەریای حوسن و نازی مەوج و حوبابی هێنا، یعنی لە زوڵف و پەرچەم عود و ڕوبابی هێنا، وەمزانی بۆ چراخان مەلەک شەهابی هێنا، ساقی لە پەردە دەرهات جامێ شەرابی هێنا، دڵ حیرەما لە حیرەت مەه ئافتابی هێنا. مجموعی سالکی عشق کاری بە قەبز و بەستە، حکمت بەتاڵە هەیئەت ئەوهامی بەرز و پەستە، لەم ئەمرەدا ئەرستۆ بڕوانە چی بەدەستە، تیماری چاکی سینەم ڕاجع بە چاوی مەستە، بەختیش موافقی عشق بۆ من خراپی هێنا. چ مشتعیل چ مزڵیم ئەجرامی ئەرز و کێوان، جملە میسالی شەونم مەحون بە ڕۆژی ڕەخشان، ڕووگەر نەدەی بەجێبێ نەک هەر بە من بە هەمووان، یەک زەڕ عەکسی پرتە و دەرکەوت و تووری سووتان، ئاوێنە سەخت ڕوو بوو لەو عەکسە تابی هێنا. ئەم شۆر و سوورە نەکرا ئەزەل لەگەڵ ئەلەستا، قەت ناگرێ قیامەت ڕۆژی حەشر کە هەستا، ڕۆحم لە شادیا چوو دڵم لە غەم نەوەستا، یارم لە دەردەروون هات دەستی ڕەقیب لە دەستا، غەمناک و شادمانم ڕەحمەت عەزابی هێنا. ویستم کە تاجی سەرنێم تاجم لەسەر فڕێدا، سەربەرزیم ئارەزوو بوو سرم لە پشتی پێدا، ئەم جوزئی ئیختیارە جلوەی بەبەختی کێدا، بۆ تۆپە سووی مەسجید هاتم بچم لە ڕێدا، بۆ کۆی مەیفرۆشان قیسمەت شتابی هێنا. مردم ئەمەندە کردم نوێژی ڕیا و تەهلیل، سوتام ئەمەندە خوێندم ئەسمائی حوبی تەعجیل، ڕامم بەوە پەری ئەو فکری نەکردووە تەعدیل، ڕوو هەر لە من ئەپۆشێ وا حاڵیە کە جوبریل، هەر خاسە بۆ من و ئەو ئایەی حیجابی هێنا. نەیدی بە چاوی نێرگس نەیبیست بە گوێچکەی گوڵ، ئەم بەزم و نەزمە عومری نوحیشی بۆ بێ بولبول، یاقوت و دوڕی حەمدی هەڵڕشت بەبێ تەئەمل، وەی وەی چ مەجلیسێ بوو دوێنێ لە دیدە و دڵ، دلبەر شەرابی گێڕا سالم کەبابی هێنا. پێنج خشتەکیەک لەسەر شێعری مستەفا بەگی کوردی. هەزار حەقم وت و نەشبووم وەکو مەنسوور بە سەردارێ، نەما کەس دامەنی نەگرم پەنام بردە هەموو شارێ،
نەهاو دەردی هەبوو فکری بە حاڵم کانە غەم خوارێ ئەمان مردم عیلاجێ سا لە ڕێی پێغەممەرا چارێ ویساڵ یا قەتڵ یا تەسچین لە هەر سێ بۆم بکەن کارێ چ بۆ وەسڵ و چ بۆ کوشتن گەلێکم دیوە من وادەی لە بەزمی خاسە بۆ من پڕ لە زەهری کردووە بادەی لە ڕێی خوادا بڵێن گەربی کوژێ ئەو وەختە ئازادەی وەها سوتام ئەسڵان تابی پەریادم نەما سادەی ڕەفیقان نیوە سووتن ئێوە نامەرد عەرزە هاوارێ نەفەسینە و کەمانێکە دەری خست شۆری مەفتونی سەراپا بێ سەروپا بێم ئەکا تەمسیلی مەجنونی کەلامم تێکەڵ و پێکەڵ شعر نەیماوە مەزمونی لە کونجی سینە دەنگی ئایۆی دڵ دێ بە مەحزونی وێران بێ نەمدی ساتێ لێنێ ناڵەی بریندارێ چ سحرێ بوو بە عیش و عالەمێکت شێت و شەیدا کرد بە حوسنی یوسفی خیلقەت لەبەر چی تووشی سەودا کرد کەسێ ناڵێ سەنەم ئەم شۆڕی عەشقت بۆچی پەرپا کرد بەلای هەر کەزە چم مەنعمەکە خۆت بۆچی ڕیسوا کرد درێخ کوا حاڵزانێ ڕەبی تووشم دێنی بیمارێ لە خوبانە نیگار وەک خۆر لە ئەنجومدا بەڵێ تاکە لەبەر ئەم حوسنەیە ئەو شۆخە بێ ئینساف و بێباکە بەدایم هەر جەفا و جەورێک کە ئەیکا وا هەمووی چاکە لەژێر باری غەما وا شانی سەبرم ڕێشە ئێستاکە فیراقی یار لەبەر ئاخر شەڕی لێم بۆتە سەربارێ ئەمە کاری خودایە دامەنی هێناوەتە بەرپێت وەکو گرت دامنم گرتووی و ماچی ئەەکەم بەرپێت مەڵێ چاکەت چییە تۆ با بکەم ئەم چاکەیە بۆ کێت سەبا یارانی مەجلیس گەر هەواڵی من ئەپرسن لێت بڵێ کێشایە مەیخانە دووچاوی بێچ و عەیارێ لە مەیدانی عەشقدا ئەم قسانە فەرموو کەی کوردی ویا کەی بووە لە شاعردا وەکو حەمدی دەس و بردی بە تەخمیس کە تەصدیقی بکە ئەم نەزمە بۆ ویردی دڕ و گەوهەر ئەبارێ لەم کەلامە شیرینەی کوردی خواسا کوا لە دنیادا قەدرزان و خەریدارێ تەخمیسێکی تری شعری کوردی وەرن یاران ئەجەل ڕەهبەرمە ئەم شەو فیراقە ئەوڵی ئاخەرمە ئەم شەو خەیاڵی بەزمەکەی قەیسەرمە ئەم شەو سەدای سەمتوری کەللەم گەرمە ئەم شەو چریکە و بانگی دڵ بێشەرمە ئەم شەو تەبیعەت بەرزە زاهر گەرچی پەستم نەوەی ئەو شێرەکەی ڕۆژی ئەلەستم لە باڵا بۆ بەڵا پشتێنە بەستم بەنینۆک کاری فەرهاد دێ لە دەستم وەها شاهۆ لە ناڵم نەرمام شەو شەوی هیجرە دڵم زامار و مەحزون دەروونم ئاگری بەردایە گەردوون نەماوە ڕاحەت و عەقڵ و سەبر چوون لە تەنیایی بەیادی ڕۆحی مەجنون خەیاڵی گەشتی دەشت و دەرمام شەو لەسەر عەقڵ و لە دڵ ڕاحەت کە دەرچن ئیتر نامێنێ فەرقی ژین و مردن حەقی وایە کە عاشق دەربەدەر بن ئەگەر چی یار و یاوەر بوونە دوژمن غەمی بێیاوەری و یاوەرمە ئەم شەو ڕەقیب و ناحەزت مەسرور و خەندان ڕەفیق و دۆستانت مات و حەیران منیش سوتاوە جەرگم بۆ بە بریان دڵم وەک حاکمی مەعزوو لە قوربان تەمای سەنعاتەکەی ئازەرمە ئەم شەو بە کوشتن عاشقانت کرد سەرفراز منت هەر هێشتەوە بۆ عیشوە و ناز وەکو کەو خۆی دەکا حەمدی فیداد باز سرم شۆڕی ویساڵی کەوتە سەرباز دیسان کوردی کە دەردی سەرمە ئەم شەو
وەکو ڕۆژێ لە مەغریب یەخەدا بدڕێت و سەر دەرخا قیامەت هەڵدەسێ وەک سوبحی محشەر سینە گەردەرخا نیشانی دام سەدا علمی پەرێشانی لەسەر پەرچەم معلم چۆن کە شەرحێکی متەوەل مختصەر دەرخا حسابی چوونە جەنەت زەحمەتە عالەم لە دڵ دەرکا مەگەر ئەو شۆخە گوڵزاری جەمالی سەر بەسەر دەرخا مەڵێن لا لە شەهیدی عەشقە دڵپڕداخی هیجرانە دەبا بێ نەوعی من داغی دڵ و خوێنی جگەر دەرخا هەزاران مردە زیندەی خەندەیەکی یارە با دنیا وەکو مریەم مەسیحایە لە یەک یاقوتی تەڕ دەرخا لە بوستانی جیهانە گەرنەخیلێ ئیدعا جۆیە لەگەڵ باڵای تۆ لیمۆی شیرینی بەبەر دەرخا هەتا سوبحی قیامەت نێرکس و خونچە شرۆ ناکەن لە گوڵشەندا کە یار سوبحی دەم و گۆشەی بەسەر دەرخا لە دەریایی وجودا نەیدی وەک تۆ گەوهەرێ غەواسێ مەگەر میسلت لە دەریای عەدەم دەستی قەدەر دەرخا مەحاڵە موشکافی حەمدی بێتە مەوقعی بینین مەگەر یا وەک میانی خۆی بە تعریفی کەمەر دەرخا پێچە دامەنی مطرب بڵێ من کردمە و نەیکا دەخیلە فرسەتە ساقی عیلاجی بربوت و نەیکا ئەوی عەقڵی هەیە هەر دەرک و هۆشێکی لەسەردایە فیدای چاوی نیگار و پەچە و پەیمانەی مەیکا بەشی شێخ و مەلا ناکەن بەهەشت و کافەی دنیا لە مەیخانە و جەهەنەمدا مەگەر ئەم خەڵقە ئۆخەیکا مەزاقی کۆهکەن باوەڕ مەکە شیرین ببێ شیرین ئەگەر خوێنی دڵی شەیدا لە کاسەی کەللەی کەیکا وتوویە دێم و دەیکەمە قوربانی یەک غەمزە خوایە سابەخێری بێنی ئەم لوتفە دەبێ کەیکا لە بابی فەقرەوە بژگاتە سەر گەنجینەی قارون فەقیری ئەو فەقیرە فێر نییە وەک حاتەمی تەیکا تەماشاگردنێکی مەزجی تەبعی حەمدی کرد مەستێ نیگاهی مەست دەبێ تەئسیری ئەعماق و ڕەگ و پەیکا خەیاڵی عەشقی ڕووتەوە لە سەرما بەڕووتی بۆیە نیمە من باشی سەرما لە سکما لەرزی سەردی تۆیەک گەرما بە من ناگا و نەگەیوە باسی گەرما کە لەیلا کردی مەجنونی خەڵاتم سەراپا بەرگی ڕووتی کرد بە بەرما دڵی ئاگر بە ئاهی من ئەسووتێ کەچی ناڵەم لە دڵ تا بێ ئەسەرما دەمێکە دڵگومە نامرد بزانن لەلای ئەو شۆخەیە یا دەربەدەرما لە بەرماوەی کەبابی یارە ساقی دڵی برژا و مەیدانا لە بەرما بە پیری یارەوە حەمدی بە پێچ و بەسەر ناچێ ئەگەر ئەمجا بەسەرما جانانە بە ئەبرۆ خەبەری ماهی نەویدا سوبحانە چ بەسقێ بوو بە یەک جیلوە بەویدا زوڵفی کە بە تەحریکی هەوا ڕوومەتی پۆشی وەمزانی فەلەک ڕەونەقی ڕۆژە بە شەویدا گەر بێتە خەوم ڕۆحمە دەم هەر بەوە نەوزێ سەیری چ ڕەواجێ کە بە بازاڕی خەویدا ئەو چنگە کە شابازی نیگاهی لە دڵی دام کەی باز و هەڵۆت دیوە لەسەر سنجی کەویدا ئادەم کە بڕی نرخی بەهەشت بۆچی ڕەقیب ئەو قاپیە جەننەت بوو وەکو کەر بە جەویدا دەورێ بوو ڕەواجی مەی و مەیخانە نەما بوو ئەو چاوە خومارانە بە مەستی برەویدا دڵ لایەقی زنجیرە خودا چاکی ئەزانێ سەندی کە لە مەحوی بەسەری زوڵفی ئەویدا
چینی سەری زوڵفت بووەتە فیتنە لە چینە غارەتگەرە چاود لە بیلادی دڵ و دینە نەبڕایەوە ئەم شینە لە سینە کە ئەکا دڵ بەو جیلوەی ڕوخسارە وەرە بیکە بە سینا مینا و حەجەر ئەسوەد و زەمزەم حەجی خەڵقە من ماچی دەم و خاڵی لەبوو گردنی مینا ئیکسیرە مەگەر خوێنی سروشتی عاشق ئەو بەردە دەکا هەر بەلەعلووا لە سەرینا ئەو ناوچی مژگانە بە کل بۆیە دەڕێژێ ساڕێژی بکا هەر کەڕەتێ چوو بە برینا معلومە لە دایک کە ئەبن ئەهلی محبەت فرمێسکی بەلێشاوە لەگەڵ ئاهی حەزینا نازەم بە جەلال و حیشمەت میسلی سولەیمان وەک دێوە ڕەقیب کە لە ژێر حوکمی نجینا جانا مەبەرە هەمدەمی ئینسانی بەدەندێش وەحشەت کە دەکەن ئەهلی محبەت بە قەرینا حەمدی بە ئەدەب یادی بکە ناوی نەبەی قەت جاسووسی ئەوە چونکە دڵت وا لە کەمینە کە داغی نا بەسەر دڵماوتی جا خوێنی قەی ناکە دەمی مینایی مەیجێڕە لە باخەڵدا بێقەی ناکە لە ئافاقی سەخادا حاتەمی تایی ئەگەر بفڕێ بە ساڵێ منزلی ساتێکی ساقی ئێمە تەی ناکە لەسەر پەنجەت عەبەس گەوهەر ئەدا مەوجی خوێنی دڵ لە دەم تا خوێنەدا بمرم لە لێوی جامی مەی ناکە بە ئاوی تیرەبارانی تەقیوە چەشمەی چاوم ئیتر کەشتی ئەمەل حاجەت بە سەیلی لێڵیدەی ناکە لەگەڵ ئەو قامەتە شیرینە عەرعەر بۆ یەکەم عومرە لەگەڵ کولی هەوایەکە تەمایل میسلی نەی ناکە لە سەحنی مەیکەدا گەربانگی مەستی سۆفیە ببێی لە گۆشەی تەکیەدا عەقڵی ببێ قەت بانگی حەی ناکە دوعای نیوە شەو و ناڵەی سەحەرگا نەبووە تەئسیری بە ئومێدی ویساڵی تۆ ئەمانە حەمدی کەینە ئەبێ ئەهلی بەسەر فەرقی گوڵی بەرپێد لەگەڵ چ بکە لە ڕوو تا غەیری زەم بولبول دەبێت تعریفی گوڵ چ بکە کە ئەو سەروە بە نووری مەی لە گوڵشەن کوڵمی داگرسێ کە گوڵ ڕەنگی لە ڕوو نەبرێ نەسووتێ بۆی چقڵ چ بکە ئەگەر ئەو شۆخە یەک دەم بە خەندە ڕوو لە گوڵشەن کە لە شەرما خونجە گەر عەودەت نەکاتە بەتنی چڵ چ بکە وەرە زاهید ببینە مەشعەلی حوسنی جەمالی یار بە غەیری مەزهەبی ئاتەش فەرستی فەرموو دڵ چی بکە لە بازاڕی محبەت مشتەری لەو ماهە حەیرانن ڕەواجی حەزرەتی یوسف کە کەمتر بێ لە قول چ بکە لە بەرجی عاریە مەجنون کە عاری بوو بە لەیلای وت دەبێ ئازادە سەروی گوڵشەنی عەشقت لە چڵ چ بکە هەموو عالەم کە سەرگەرمی قەدەحبازی مەین حەمدی لە هاژەی سەیلی فرمێسک و لە گریانی بە کوڵ چ بکە سێبەرد ئەم عەسرەت داری دا بە ڕۆحی عەرعەرە سوزدەی شکری کە پێ برد کەوت بەسەر تەوقی سەرە خۆر لە تابی شەوقی مەهڕوخساری من کولی شەوێ چاوی هەڵنایە لە بەرتا وا لە جێگەی سێبەرە بادەنۆشانی سەبووکەش سەهلە گەر هیممەت بکەن هەر لە دوردی جامیمەی قوردەن بە چاوی کەوسەرە خاکسارێکی وەکو من چۆن ئەگاتە قاپیە بەو جەلال و شەوکەتە حەڵقەی لە گوێچکەی قەیسەرە شەخسی ساحب نیعمەتە معروزی فیتنەی ڕۆژگار
باغەبان ناچێ بە گشتدار و درەختی بێبەرە بێتەئەمل زەحمەتە دۆزینەوەی ڕێگەی نەجات ناخوا لەم مەسرعی نووسی لە جێژی لەنگەرە ئاگرێکی کردەوە حوسنت لە سەحرای ئولفەتە بۆ حەسوودان ڕەنگە دۆزەخ بێ لە ڕۆژی مەحشەرە حکمی شەستیری هەیە بۆ دڵنیگاهی چاوی مەست تیر بە شوێن تیرا دەکا نەشتەر بە شوێنی نەشتەرە من هەزار دەفعە بڵێم زەحمەت یەکێ باوەڕ بکە ڕۆژە وەک ئەڵماسی پڕلانتە لە پەنجەی ئەختەرە حەمدی سەودایی چلۆنی وا لەژێر سەردا سەرت ناوی ئەو شۆخە دەنووسێ شەو لە خشتی ژێر سەرە